هەڵتان لەدەین ئێمە ئەو ڕەباز لە زاراوەکانی زوانی کوردی دەکەین کە داوا لە قوتابیانی خۆشەویست دەکەم وشەیە لە زاراوەکانی خۆی بڵێت ئێمە خەڵکی کۆڕی ناڵێن بندەسوورە ئێمە دەڵێن قبووری ئێمە باباتی ناڵێن سەرح دەڵێن فەندەر ئێمە خەڵکی کفری ناڵێنەوە هەموو دەڵێن ئەو حەمکە ئێمە خەڵکی سوورچی نارن تو کویان تو چۆنی دەڵێن حارەی تو سارە خەڵکی دەبەری باڵەکەیاتی ناڵێم خەیار دەڵێم ئارو ئێمە خەڵکی خۆشنا ناڵێن کاتێک دەڵێت مەحەل ئێمە گەلاری ناڵێن بۆستە دەڵێن بێستە ئێمە کەرکووکی ناڵێن پلکوبووری ئەلەی نیمت ئەس خەڵکێت زاخومم ئەم نابێژن پلک یان پور ئەم دەبێژن مەت و خاڵەت ئێمە خانەخینی ناڵێن گلۆپە ڕۆژە بەڵکو دەڵێن چنجێک و هەروەها ناڵێن هێلکە بەڵکو دەڵێن خایە ئێمە سناڵێن چۆنیان کوی ئێمە دەڵێن خاسی چاچ ئێمە خەڵکی ڕانی ناڵێن جوانیان قشت ئاڵێن ژیکەڵە ئێمە گۆران ناڵێن یاری دەڵێن واسی ئەمە هەولێرینە نارین کەوچگیامڵە دەرەی مرا